بەڕێز شەپۆلی عەباسی یەکێک لەو لاوە کوردانەیە کە لە بواری هونەری سینەمادا تێکۆشانە بووە ماوەی چەند مانگێکە بەهۆی سیاسەتی سانسۆر و داپلۆسین لە کۆمەلگای ئێراندا بەناچاری ژیان لە تاراوگەی هەڵبژاردووە. ماوەیەکە وەکو پەناخواز لە ئانکارا دەمێنێتەوە لە سەفەرێکدا بۆ وڵاتی تورکیاوە لە شاری ئیستانبول وەر ئێستا لەبەردەم فڕۆکەخانەی نێونەتەوەی ئەتاتورک. ئەم توێژەی لەگەڵ پێک دێنم کە ئەوڕۆ شەممە ڕێکەوتی شەشی مانجی مارسی ساڵی 2010 زاینیە. بەڕێز شەپۆلی عەباسی، زۆر زۆر سپاست دەکەم کە کاتی خۆت لە اختیاری ئێمە نابوو ئەوەی ئەو توێژە پێک بێنین. تکایە لە سەرەتاوە ئەگەر خۆتان بە کورتیش بە بینەران و بیسەرانی ئەم کورتە و توێژە بناسێنن لەتان ممنون دەبم. منیش سەرەتا کاکە ڕەحیم سپاست دەکەم لە نێو ئەو هەموووە پرکاری خۆتدا ئەو کاتە پێکێنا بۆ و توێژە. من لە ساڵ 1970 لە شاری تەورێز لە ئێران لەدایک بووم و پەروەردەم و سەرەتایی و ناوەندی و دواناوەندیم هەر لەوێ تەواو کرد. دواتر بۆ بەردەوامی خوێندن چوومە شاری هەمەدان لە ڕشتەی کۆمپیوتەردا من وەرگیرام، هەروەها کاری ڕۆژنامەوانیشم هەر لەگەڵ وی دەست پێ کرد. دواتر بۆ بەردەوامی خوێندن ڕوون چوومە شاری زەنجان. هەر لە کاتی ڕۆیشتن بۆویە لەگەڵ دنیایەکی دیکەی ڕاگەیاندن و هونەر ئاشنا بووم. هەڵبەت ئاشنا بوون ینی بەو قەناعەتە گەویشتم کە ڕێگایەکی دیکە هەیە کە من زۆر ڕیلەکستر و ڕاحەتتر دەتوانم لەوێدا چالاکی خۆم بکەم. کەویش سپاسی برادەرێکی خۆشەویستم دەکەم کاکە شەهرام کە ئەو ڕێگای پێناساندم و منی گەیاندە ئەو قەناعەتە کە پێمە زۆریشی پێخۆشحاڵم و پەشیمان نیم کە لەو ڕێگایی کە هەڵمژار ئەویش سینەما و کاری تەلەڤیزیۆنی. ئەو کارانەی کە تا ئێستا کردووتانن یا بڵاو بوونەتەوە یا بە هەر هۆکارێک بڵاو نەبوونەتەوە گەر بە کورتی ئاماژان پێ بکەیت؟ وەڵا کاکە سەرجەم لەو تەقریبەن لەو شەش ساڵ و نیوەی کە ئەمن ئەو کارە دەکەم نزیکەی 40 کاری کورتە فیلم، کاری دکۆمنت، کاری تەلەڤیزیۆنی و کارێکی سینەمایی کە بەداخەوە یەکەمین کاری بڵیندم بوو و بەهۆی فشار و گوشاری ئیدارەی اطلاعاتی ئێران بۆم تەواو نەکرا و بە ناچار وڵاتم بەجێهێشت، هەم لە عێراق هەم لە ئێران. ئەو فشارم لەسەر بوو کە ئەویش ئێوارەی پەروانە بوو لەسەر ڕۆمانی مامۆستا بەختیار عەلی کە پێکات بووین پێکەوە قسەمان لێ کرد بوو بۆ چێکردنی ئەو فیلمە. پریپۆدەکشنەکانیشم بۆ کردبوو و ئامادەی چێکردن بوو کە بەداخەوە ئەو شتە ڕوویدا. بەڵام یەکەم کارم کۆماری کوردستان بوو، کۆماری کوردستان لە مەهاباد کە کارێکی تەقریبەن سینەمایی بوو کە دواتر بەهۆی پێزانینی ئیدارەی اطلاعات ئەو شتەش هەڵوەشایەوە کە یەک ساڵ دواتر بە نەهێنی ئەو شتم کردە کارێکی سێبەشی تەلەڤیزیۆنی کە لە یەکێک لە کانالەکانی کوردی بڵاو بووە. پرۆژەی کاری داهاتوو لە داهاتوودا بە تایبەتی ئێستا کە ناچار بوون ژیان لە تاراوگاڵ بژێرن و ڕەنگە داواکردنی مافی پەناخوازیتان جێبەجێ ببێ وەکو پەنابەر لە یەکێک لە وڵاتانی ئوروپایی یا لە ئەمریکای لە کانەدا بگیرسێنەوە، دەتانەوێت درێژە بە پرۆژە و بە کارکردن لە بوارەدا بدەن؟ هەر هێستاش کاکە ڕاهێنانە من بە پەیوەندی گردن لەگەڵ برادەرێکم هەوڵ دەدا لە وڵاتی فرانسا و ئالمان لەگەڵ یەک دوو کۆمپانیا قسە دەکەن بۆ ڕێکوپێکردنی یەک یان دوو کاری بڵیندی سینەمایی کە سناریۆکانیان بەدەستە، خەریکن دەیخێننەوە و قەرارە جواب بدەنەوە کە ئیشەڵا یەکیان لە درسیمی کوردستانی باکوورە و یەکیشیان لە ئانکارا یا لە ئیستانبول دروست دەبێت. ئەگەر ئەو دوو کۆمپانیا فرانسیە و ئەڵمانیا جوابی خۆیان لەسەر ئەو کارە بدەنەوە و بێگومانیش وا دیارە ئەو برادەرە گەشبینە و چاوەڕوانی وەڵامی وانی.
او بوارانی که ایو کاری لسر دکن یا کارتان لسر کردوا زورتر و کوچی یا چه بشک لسینما دا تعریفی لدکره یا لهنری سینما دا لچوه و لچه چوارچوه اگ دا جه دکره بیا گمان کاک رحیم دوای او رتسلک شکندنی کاک بهمن به چیکردنی فیلمی ساتی گو مستی اسبکان لروشالاتی کردستان او چوارچی و یا فیلم کردیانی که کردی وکو قاتل و وکو شتی چی ناشیه و نیشانده ده یعنی چون دلن بره یک لدائیگ بو بره یک بو حرکته لدائیگ بو و کاک بهمن بو فیلم تقریبا او رگای خوش کرد بلام اوانیه که هر کسی که الان لروشالات کردستان یا لهر پرچه کردستان تیب کشی بو او حرکتا حتما لو رگای دادارو نه او رگای سرطاکی خوش بو حرکت دکن یعنی سینماکاری کرد حرکت دکا جال هر بواری کوا تیده کشی بلام جانری جورا و جور هیا الان مسئله نتوا مسئله گیر و گرفتی نتوا لنیو ایران دا مسئله زمان مسئله چون نشاندانی اول لیه گوشه دا پیدالن شناس بگو من بگو هویت یعنی او هویتا او چونی پیدالن ما في يك إنسان لني تشارتي ويك دا خريكا بزمان السينما دا نشاني اتواني بلن استا دنيا سينما كردي لا رشلات كردستان لانحصار وباواني شان كسي جاتا كسي يوك بمني خبادي دانا ماو بيغمان كاك رايم دزاني شونا كتو لنيو كومال جاك دا بو يكمين كس حركتك دكي بيجمان جاي اويا ك ريزد لي بغرين و وجي اويا ك تو نيود ناس كان و وكو يكمن كز نيود لي بانغت كان بلام او فكره جورا جورا الان بريك هاتو بريك هيا لني با ما باسی روشلاتی کردستان بکید. بله. لروشلاتی کردستان برای کی سینماکاری کرد هیا که بیگمان یکیگ لبهیسترین پتانسیل چالک یکانی مدنین که لروشلاتی کردستان تیده کشن و حتی قصش یعنی بکتن لنیو چوارچیوی ایرانده. باشا بررخنه که لبهمنی قبادیه یا لو جورا فیلمانی که او سازیده که اوی که هوکارکانی استمدز نشان ناکا. بلکور بو جوری که او بو خیرنوی که خود تانه تانه پی تانوای سیمای چی ناشیرین و ناسنامه چی نشیاو لگلی و لنتوی کرد نشان داده و رخنگرانی او بریش پی انوای که بهمن دیسان هو کارکانی ستم دز نشان ناکه لفیل مکانی ده لو پیونده دادی تنتان چیه؟ کاک رحیم هو کارکانی ستم چاو اگر تو چاو لجیانی کاک بهمن بکی چاو اگر پرسونالی او پرسوناجی کسایتی که بهمن شیب که و برای من او رایمنه برای من که بهمن هیچ آمان زیچی دیگر باشترین شتکانیه که تو دلی هوکاری استمکان که رحیم زبانی سینما زمانی چی آسانی که تو هر کارک پیت خوش بیتوانی بی که یا هر شتک که پیت خوش بیتوانی آماجه پی بکی او مجارك هل دبجيريا و بو مجارة دي هوي قصاكاني خوي بكا و زباني السينما اوان دا اجازة با بهمن داداكا قصاكاني خوي اوا در ببريا و بيموابي بجوريه چيش دبي حقي بدينيا و تیاد کوشی و کمالگای خوی تاگ دناسیه بلام با رتاو کردنی او مسئله که شاید هوکاری دیکشی لپشته که به من دز مجاری کلدب جیریه موضوع کلدب جیریه یعنی تینش یه چیه یعنی لکن یک دانانی که شاید رخ نگیره چی سینمایی زور بباش اوشتور نگیره نسبت به کمالگای خوی زور سپاس دکم که لم کرته و توی جدال قل من بوی به هیوای اویل درفته چی دی که در زور تریو بدوین قربانی تو که رایم جیان منش سپاس دکم
ئەوی بینیتان و بیستان کورتە و توێژێکی ڕەحیمی ڕەشیدی لەگەڵ سینەماکاری کورد شەپۆلی عەباسی بوو.